ماوەی دەڕۆژ لە قەزای کەلاری ناوەندی داری گرمیان پرۆسەی دابشکردنی و نەوتە دەستی پێکردووە کە لەلایەن حکوومەتی عێراقیەوە بۆ هاوڵاتیان دابینکراوە. بەڵام هاوڵاتیان ئاماژە بۆ دەکەن کە دەبێت زیاتر لە دوو ڕۆژ بمێننەوە بۆ وەرگرتنی 100 لیتر نەوت. هاوکات ئاماژە بۆ دەکەن کە ئاستەنگی گەورەیان بۆ دروست دەکرێت. من خۆم هەفتەی پێی سەردەوام بوو پێشمەرگە بووم. دووجار سەرم گرت سەری نەوتم گرت بە ئیمرەکەش مێنە بە خوا دوو شەوش بە دیاریەوە بووم. کەچی ئانووت وەڵام ئەم فۆرمە ناخوا لەبەرەوە فەرمەگۆ لە قینە نووسیاوە کەلاری کۆن. من خۆم دانیشتی کەلارم لە کەلاری کۆن لەدایکبووم. فەرمەگەشم هەر لێرە دەرکردووە. ئەوە هەتاکو ئێستاگی ئەوە بۆ دوو هەفتە ئاچێ نەوت هاتم نەوتم وەرنەکردەوە بەرمیلەکەشم لە سەرایە. ئێستا شتەکە کەس نازانێت سەرێ بە فۆرمە سەرێ بە بەرمیلە یعنی شتەکە کەس دەناگەن نەوتەکە چۆن ئەدرێت. فۆرمە ئەسڕەکەم گوم کرد بوو. هەشت ڕۆژ من هەشت جار ڕۆی مەتەلای حاکم و شورتە و کشی هەشت جار. دوای ئەوە تەواوم کرد هاوت مەستەمەنی ستەمەنی وتی بۆ نەوت ناخواتەوە. ئەی وتم باهێ بۆ چیەتی ئەمە بۆ نەوت ناخواتەوە. وتم لەسەر ما ئەمرم. وتم لەسەر ما ئەمرم. دوای وتم کتابێکم بۆ بکە لە حەسیرەوە بۆ ڕێ ڕائکێشم بۆ ئێران. دوایی خەڵک بۆرەکەم بۆ بسێرە من لە نەوتەکەم پارەکەی دەمبوو. وتی ناخواتەوە ڕسمەکەی ناخواتەوە ئەسڵەکە نەماوە. وڵای چارنیوێست سەبر بگین زانی کەیتی. ئەگەر چی هەواڵ ئیبراهیم بەرپرسی ڕاگەیاندنی داری گرمیان لە پەیوەندیەکی تەلەفۆنیدا بۆ کەناڵی ڕێگا جەختی لەسەرەوە کردەوە کە هیچ گەندەڵیەک لە پرۆسەی دابشکردنی نەوتەکەدا نەکراوە. بەڵام شایەت حاڵێک کە هاوکات موچەخۆری حکوومەتەوە داوای کرد کە ناو هاوکات وێنشی بڵاونەکەینەوە نەیشاردەوە کە گەندەڵی هەیە لە پرۆسەی دابشکردنی نەوتا و بە شەوانتان کرد دەبرێت بۆ کەسانی نزیک لە بەرپرسانی ناوچەکە. گەندەڵی ئەوەیە ئەو شەوە لە کەلار کۆن لای مەکتەبەکە هەشت بەرمیل نەوتی تیاما بردیانە بۆ لای ماڵ گ وتێ دیکاکە ئەم نەوتە بۆ بنایدەنە من وتیانە نایدەین پێت لەبەر ئەوەی ئەمە تایبەتە مەحافظ و قایمقام لەگەڵ مختارەکان ناردیانە بۆ ئێمە کە مختارەکەی کەلار کۆن محەممەد مورادە ئاگاشی لێ نییە. هەشت ماڵ بۆی برییاتە ماڵ و کردیانتە ناو بەرمیلیش بوو. ئەگەرچی حکوومەتی هەرێمی کوردستانی دەوڵەمەند بە نەوت نەوتی پێدابین ناکرێت بۆ هاوڵاتیانی هەرێمی کوردستان، بەڵام لە پرۆسەی دابشکردنی و نەوتەی کە حکوومەتی عێراقی دابینی کردو بۆ هاوڵاتیان گەندەڵی ئەنجام دەدرێ و ژێربەژێر و لە شەواندا نەوت بە کەسانێک دەدرێ کە لە بەرپرسانی ئەم دەڤەرەوە نزیک بن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.